سەرۆک بارزانی لەگەڵ سەرۆکی کوتلەی عەرەبی کۆبەوە جەخت لەسەر جێبەجێکردنی داواکاریەکانی خەڵکی بەسڕا کرایەوە. ئەمڕۆ لە سەلاحەددین سەرۆک بارزانی لەگەڵ خەمیس خەنجەر سەرۆکی کوتلەی عەرەبی و شاندێکی یاوەری کۆبەوە کە شاندەکە پێکاتبوو لە جەمال کەربوولی و ژمارەێک لە سەرکردە و نوێنەرە تازە هەڵبژێردراوەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق. لە کۆبنەوەکەدا دواین پێشاتە سیاسیەکان و گۆڕانکاریەکان لە هاوکێشەکانی پەیوەست بە دامەزراندنی حکوومەتی تازە عێراقی تاوتوێکرا. جەختیش لە چڕکردنەوەی هەوڵەکان بۆ دامەزراندنی حکوومەت کرایەوە بە مەبەستی چارەسەرکردنی کێشەکانی هاوڵاتیان و دابینکردنی خزمەتگوزاریەکان. هەر لەو کۆبنەوەیدا ڕۆشنایی خرایە سەر ڕووداوەکانی شاری بەسرا و ناڕەزایەتیەکانی خەڵك و ئەوە دووپاتکرایەوە کە پێویستە بە زووترین کات داواکاری و مافەکانی خەڵکی شاری بەسرا جێبەجێ بکرێت.